لیژنەی ڕۆشنبیری لە ئەنجومەنی پارێزگای سلێمانی بەدواداچوونەکە بۆ کێشەی پەخشی کەناڵە ناوخۆییەکان و لەو چارچێشدا لەگەڵ نوێنەرانی وەزارەتی ڕۆشنبیری و کۆمپانیای یونایتد میکس میدیا کۆ بێتەوە. لە کۆبوونەوەکەدا کە سەرۆکی ئەنجومەنی پارێزگا و جێگرەکەی ئامادەبوون لیژنەکە داوای کرا ئاسانکاری بکرێت بۆ وڵاتیان و کارتی پەخشکردنی و ئامێرانە نەمێنێ. خاوەنی کۆمپانیای میکس میدیاش ئامادەی دەربڕیوە بە پێی توانای کۆمپانیەکان ئاسانکاری بکا بۆ وڵاتیان لە سنووری پارێزگای سلێمانی. هەر لەو کۆبوونەوەیدا بەڕێوەبەری گشتی ڕاگەیاندن و بڵاوکردنەوە لە وەزارەتی ڕۆشنبیری ڕایگەیاند هەر کۆمپانیا و کەسێک دەیەوێت ئەو خزمەتگوزاریە بێنێتە ناو هەرێمی کوردستانەوە ئاسانکاری بۆ دەکەن. پێشتر لیژنەی ڕۆشنبیری ئەنجومەنی پارێزگای سلێمانی داوای کردبوو لێکۆڵینەوە بەدواداچوون بکرێت بۆ سیستمی پەخشی کەناڵە ناوخۆییەکان کە لە ئێستادا کێشەی بۆ وڵاتیان دروست کردووە و دەبێت جگە لە کڕینی ئامریکی ڕسیڤەر مانگانەش پارە بە کارت بدەن. وەکو پێویست وەزارەتی ڕۆشنبیری دەبوو بە شێوازی منافەسە کۆمپانیەکانی بانگێش بکردایە بۆی نەک لە کۆمپانیەکە قەتیس بکرێ و بەس بە کۆمپانیا هەرسێ بم کارە. ئێمە ئەمڕۆ کۆبنەوەیمان لەگەڵ بەرەوبەری ڕاگەیاندنی وەزارەتی ڕۆشنبیریا کرد لەگەڵ سەرۆکایەتی ئەنجومەنە و بانگێشی بەرەوبەری کۆمپانیای میکس میدیامان کردووە. وەعدی پێداین لە چەند ڕۆژی ئایندا ئۆفەرێک بۆ سنووری پارێزگای سلێمانی وەکو دیارییەک بکات و من هەموو لای دڵنیاکەن و ئێمە وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی لەسەر خەتە بین بەبێ قسەکانی وەزارەتی ڕۆشنبیری کە ئەم نوێنەریانە لێدا کاک محەممەد باس لەواکری کە ئەمان مۆڵەتیان پێداوان بەس بۆ پەخش، بەڵام لە چۆنێتی پەخشکردنە تەنها وەکو مەرجێک ئەمان چۆنێتی پەخشکردنیان پێوەتون کە چۆن پەخشکرێ و هیچ مەرجێکی تیان نییە کە ئەم کۆمپانیا ئەگەر ئەم کارە بکە بڵێ مەسەن بڕی پارەکەی دیاری بکە یاخود چۆن کارەکەکە بۆ هاوڵاتیان کار ئاسانی بەڵێ. ئەمە بەپێی ئەو ئەمان عەقد نییە لە مابینی کە درا بم کۆمپانیا بەپێی وتەکانی ئەم بەڕێزانە دوو کۆمپانیایتری شەیە کە کارەکەن و مۆڵەتیان وەرگرتووە، بەڵام تەنها دوو مەحەتایان هەیە و چەند کەناڵێکی محدودیان هەیە و ئەوانیش بە هەمان شێوە بەپارە و بەکارتە. خۆی لە ڕاستی ئێمە ئەمڕۆ هاتیم بۆ ئەنجومەنی پارێزگای سلێمانی ڕوون کردەوە یەکماندا لەسەر ئەو مەسلەی ئەو جیهازە و سیستەمەی کە بە جیهازە پەخش دەکرێت هەندێک شت لایەن ڕوون نەبوو دەتوانم بڵێ و پارەوەی کە ڕوون کراوە بانگی کۆمپانیا کەشمان کردووە وە لە هەوڵداین شتێ بکەین بۆ ئەوەی هاوڵاتیان زەرەرمەند نەبن پارێزۆ سەر نەکرد.